دكتور يحيى. سپاس روز باش. روز باش. سپاس بۆ ڕووداو بۆ ئەو پەنەڵە. بەڕاستی ئێمە لەو پەنەڵە دەبی ستراتیجیەتی سەرۆکایەتی هەرێمی کوردستان تاوتوو بکەین. بۆ چوونی من ستراتیجیەتی دروستکردن لە کوردستان لەسەر چەند دینگە ڕادەوەستیتن. دینگەی یەکەم ئێمە دەبێ مۆدێلێک دروست بکەین. چی دەوڵەتیش نەبین دەبی لە زۆربەی دەوڵەتەکان بەهێز بین. بەهێزتر بین اینجا ئەتوانین ئەمە خۆمان بچەسپێنین کە هەرێم و خۆمان ئەوها بکەین کەسی دیکە ڕێز و ئەحترامە لێ بگیرێتن. ئێمە ئەتوانین مۆدێلی سەنگاپورە و لۆکسمبۆرگ ئیستفادە لێ بکەین. ئەوە دینگەی دووەم پەیوەندی نێودەوڵەتی. ئێمە لەبەر ئەوەی سەقامگیرین لەسەر ئاسایشی نەتەوەی خۆمان سیاسی خۆمان دەبی پەیوەندەکانی نێودەوڵەتان زۆر زۆر بەهێز بکەین بتوانین هاریکاری عێراق و ناوەڕاست بکەین بۆ ئەوەی دروستکردنی هەرێمێکی زۆر بتوند و ناوەڕاستەکی دنیایی سەقامگیر و پڕ بە ئاسوودە و ڕۆژ جوانی و خۆشبینی ڕەوشن بیری. دینگەی سێیەم ئێمە دەبی لەگەر عێراقین، دەبی لەگەر عێراق ئاش نەبین، دەبی لەگەڵیان تاوتۆ بکەین هەتا هەتای هیچ وەختێک غرورمان بە چەک نەبیتن، چونکو چەک هەتا ئێستا لە ساڵی 1923 کە عێراق دروست کراوە سەتان جار بەکاریان هینایە لەسەرمان، چە ئەوان تەواو بوونە چە ئەمە تەواو بوون. فەئیذەن ئەمە دەبی لەگەر یەکدری ئاشنا بین، یەکدریمان خۆش بێ، بزانین چیان دەوێ لە ما، بزانین چیان چمان دەوێ لەوان. دەبی ئەمە بە جۆرەی وان فکر بکەینەوە. دینگەی چارەم ئەویش زۆر زۆر گرنگە کوردستانیەتی خۆمان، هەرێمی خۆمان دەبی ئەوەندە بە قوت بکەین، هەر کەسێک بە ڕێز و ئیحترامەوە لۆمان چ بکەین. ئەمە لێرە دەلێم تانیە چارە زانین و کارە. ئەگەر ئەمە زانین و کار بەکار بینین، ملەتی خۆمان بەخێو بکەین کە زانین و کاریان خۆش بێتن، بڕوا بکەن هەموو کەس ئەمەی خۆش دەوێت، ئەمەش زۆر بەیان خۆشمان دەوێتن. سوپاسان دەکەم دکتۆر عەزیز یەحیا.